ئەوە دوای مانگێک گەڕاینەوە لاتان بۆ کاک حەمە پاقلاوی خۆشەویست لێرە نییە و جێگای خاڵی لێرە تا ئیستانبۆڵ سڵاو ڕێزمان هەیە بۆ کاک حەمە پاقلاوی خۆشەویست کە دەکاتە برای کاک مەندە دیزاینی خۆشەویست و پێشکەشە بە هەموو هەولێریان بە ئۆرگە جوانەکەی ئوستازی ئوستازان مامە دیار هەولێری خۆشەویست، خۆشەویستی هەولێریان. کاکە مەندە دیزاینی خۆشەویست، فلیمبەرداری خۆشەویست. چووکەی هەموو لایەکتان دانی سوودی قبوڵ بکەن و بفەرموون. گرژی پەیا نەبووە. بێزارم لە تۆ و لە خۆم، لەم ژیانە من ڕووگرژم، هەرچی خەم و خەفەتە دەجەنگێتن لە دژم، چواردەورم بێ نەفەسە هەناسە چۆن هەڵمژم. چواردەورم بێ نەفەسە هەناسە چۆن هەڵمژم، خەم لە دڵم ناهێڵم بۆتانی هەڵداڕژم، تاکتیک جم و جۆڵ نەما چۆنی بۆتان داڕژم. وەکو ڕەنجی خەزانم سوتامە گیا و گژم، لە ڕووخسارمەوە دیارە دیارە سپی بووە قژم، دەست لەم ژیانە هەڵدەگرم خەریکە خۆم بکوژم، دەست لەم ژیانە هەڵدەگرم خەریکە خۆم بکوژم. لە دوور لە دەرد و لە بەڵاوە، ناخ ڕەش و ناخ گڵاوە، لە پێناوی بەعزێ کەس کەتمە جادە و کەلاوە، برادەری ئێستاکە لەلام جۆتەک پێڵاوە، برادەری ئێستاکە لەلام جۆتێک پێڵاوە، تا دوێنێ بۆم دەمردن منیان ناوە بەلاوە، مەندە جوانی تەسویرکە کوڕێ مەرد و زۆر لاوە. مەندە جوانی تەسویرکە کوڕێکی مەرد و لاوە، دەستی گرتم لەم کاتە یادی حەمە پاقلاوە، قەرزاری جەنابتم لە تۆ بێ ئەو سڵاوە. دەستی گرتم لەم کاتە یادی حەمە پاقلاوە، من قەرزاری جەنابتم لە تۆ بێ ئەم سڵاوە، هیچ کەس نییە نەیناسێ ناوی پەرت و بڵاوە. لە ژیان ماندوو بێزارم، خەڵک دەڵێن واسواسی، دەست بۆ هەر شتێ بەرم دەچەقێ و دەبێ عاسی، بێزارم لە تۆ و لە خۆم وا خەم هەڵم دەواسی. نائومێدم لەم ژیانە وا دەژیم بە کەساسی، یادی حەمە پاقلاوە کەس وەکو من نایناسی، چەند مەحدی کەم هەر کەمە کۆتایی نایە باسی. چەند مەحتی کەم هەر کەمە کۆتایی نایە باسی، کوڕێکی بەس شەخسیەتە ڕاگرتووە قیاسی، لە جام ڕەش دێتە خوارێ لە تورکیای ناو ڕیاسی. لە جام ڕەش دێتە خوارێ لە تورکیای ناو ڕیاسی، ئەو جۆر جەڕم بەی دێتن غەنی کەلامی ناسی، خەریکی مەعمەلەیە دوور لە کاری سیاسی. تحیە خاص حەمە پاقلاوە. پێشکەشە بە وەستا کارمەندی خۆشەویست، وەستا کارمەند بیکوڵێنە لە تیکتۆک. کچە کوردە لە تیکتۆک خۆی کردووە بە ئینگلیز، نازانم بۆ ئەو خەڵکە کەوتۆتە دوای فعلی حیز، بە خواردنی نۆتێلا و بە قومێک زاکی و فریز، بە خواردنی نۆتێلا و بە قومێک زاکی و فریز، توخواکەی ئەوە پۆزە وەرگری فڕەک لێکزیز، یادی حەمە پاقلاوە کەسێکە لەلام ئازیز. یادی حەمە پاقلاوە. کەسێکە لەلام ئازیز، لە مەردایەتی و وەفا خۆی گرتیتیەوە فایز، لە مەردایەتی و وەفا حەما گرتیتی فایز، حەق وا حکومەتی هەرێم بیکەن خەڵات و فایز، حەق وا حکومەتی هەرێم بیکەن خەڵات و جایز، بە نیازی ئیستەنبوڵە خوات لەگەڵ بێ خوا حافیز، بە نیازی ئیستەنبوڵە خوات لەگەڵ بێ خوا حافیز. دڵخۆشی نابێ پەیدا لەگەڵ خەم بوویمە شەیدا، من بێکەس و هەژارم شوکرم خودا نەیدا، تەنها یارێکم هەبوو ڕۆی لە بەڵێنم لایدا، تەنها یارێکم هەبوو ڕۆی لە بەڵێنم لایدا، بە بووکێنی بردیان نۆشی بێ بینیم بایدا، ئیتر چاوەڕێی ناکەم وەک جاران شەوی یەڵدا، یادی حەمە پاقلاوەی سڵاوت لێ بێ سەیدا، یادی حەمە پاقلاوەی سڵاوت لێ بێ سەیدا، حەمە و حەمە و مەندە و حەمە پاقلاوە وەک ئێوە نابێ پەیدا، مەندە و حەمە پاقلاوە وەک ئێوە نابێ پەیدا، خێر و زەکات دەکاتن ئەو خوایە بۆی پێ بێ، خێر و زەکات دەکاتن ئەو خوایە بۆیە پێیدا. لەو وەزعی نالەباری ورد ورد باران دەباری، لەو وەزعی نالەباری ورد ورد باران دەباری، لە کۆڵانیان دەڕۆیشتم بە خەم و خەفەت باری، یاری بەو ئۆرگەی دەکا سڵاو لە مام دیاری، یاری بەو ئۆرگەی دەکا سڵاو لە مام دیاری، لەگەڵ سەید لێرەما دانیشتوین وەڵڵا لە ناو دیوە، ئەی لەگەڵ سەید دانیشتوین والا چوار دیواری، قوربانت بم مەندە ژیان یەکەم فلیم بەرداری، قوربانت بم مەندە ژیان یەکەم فلیم بەرداری، یادی حەمەی پەقلاوە با بمێنێ بۆ یادگاری، یادی حەمەی پەقلاوە با بمێنێ بۆ یادگاری، لەناو هەموو ئیستەنبوڵ وەک مراد عەلەمداری، لەناو هەموو ئیستەنبوڵ وەک مراد عەلەمداری، هەر دەچێ دەچێ بۆ دەچێ بۆ هەر لایەک لەگەڵیتی چەکداری. زوڵفی لۆلۆ تاتایە دەڕوا وەک سۆناتایە، هەزاری وەکو دانی بۆی نەمایە سووتایە، هۆ هەزاری وەکو دانی بۆی نەمایە سووتایە، هێندەی لای ماڵیان بڕۆم ڕەش بووی ماوە کوتایە، بۆ حەما پاقلاوەی چون گەورەی ئەو تورکیایە. یادی حەمە پاقلاوەی چون سەیدی تورکیایە، لە خزمەتیدا هەما دەڵڵەی ئامر لیوایە، عەسکەر دەورەی لێدایە سوید لە خزمەتدایە، یادی حەمە پاقلاوەی یادی حەمە پاقلاوەی یادی حەمە پاقلاوەی دانی لە خزمەتدایە، ئەوە خزمەتی دەکەم ئەوە خزمەتی دەکەم بەندەی لە خزمەتدایە، قوربانت بم پاقلاوە ئا ئەوەش بەندی کۆتایە.